ڕۆژانە زیاتر لە هەشتا تۆن خۆڵ و خاشاکی هەڵەبجا لێرە دەکرێت بە ژێر خاکەوە بە بڕوای شارەزایانی بواری ژینگە. ئەمە گەورەترین مەترسیە لەسەر خاک و هەوا و ژینگە و ئاوی ژێر زەوی شارەکە. هەندێ مادەی تایە کە لە زانستی ژینگە لە 120 ساڵ هیچی لێ نایەوەتە ئەو شوێنی کە ئەو مەوادی تێفڕێدرێ 120 ساڵ و هەیەنە 200 ساڵ ئەو شوێنە پیسەکە هەم ئاوی ژێرزەوی پیسەکە، چونکە ئێمە نزیکی ئاوی دەریاچەی سیروان ئەو شوێنە دەریاچەی سیروان پیسەکە و بەداخەوە دەشی شارەزوو کە دەستێکی ئاڵتونیە ئەوش پیسەکە و کەواتە توانین بڵین هەر چوار ڕێکی ینی چوار بڕگە سەرەکیەکەی ژینگە پیسەکە، هەم خاک هەم ئاو هەم هەوا هەم ئەو سەتح و شوێنی کە مادەکەی تێکرێت لە ڕووی ژینگەیە هەم پیسەکە. بۆ لە ناوبردنی خۆڵ و خاشاک بە شێوازێکی زانستی ئێستا کار لە پرۆژەی لاندفیل دەکرێت کە بڕی زیاتر لە 1 ملیارد دیناری بۆ تەرخانکراوە. سەرۆکی شارەوانی هەڵەبجەش ئاماژەبەوە دەکا پێویستە بیر لە پرۆژەی جیاوازتر بکرێتەوە. بەرنامەی لاندفیلمان هەیە ئێمە وەکو سنووری پارێزگای هەڵەبجا ئەتوانم بڵێم لە 1985 تاو بۆ پێچێت تامانگی 11 تاوە بێت بە دوای لاندفیلەکە بەڕاستی زۆر زۆر گرنگە کە ئێمە وەکو وەزارەتی شارەوانی و یا وەکو حکوومەت بیرێک بکاتەوە لەوەی کە پرۆژەی دروستکردنی ڕیسایکلین بۆ سەرجەم ئەو شوێنانی کە ئەمە گرفتیانێت، چونکە بەڕاستی گرفتەکە لە ئایندەیە دەرەکەوێت کە ئەم کۆکردنەوەی ئەم خۆڵ و خاشاکە بەم شێوەیەکی ئێستا چەند کاریگەری ئەبێ لەسەر زەویە کوشتتوکڵەکان زەویە کوشتتوکڵەکان و لەگەڵ ئاوی ژێرزەویە. ڕواکردنی خۆڵ و خاشاک لە نزیکی هەڵەبجا جیاواز لە مەترسیە ژینگەی و تەندروستیەکانی بۆتە مەترسیش لەسەر دوو پرۆژەی استراتیژی. پرۆژەیەکی ئەلو سەوزا هەیە لەو شوێنە بۆ بە ڕێگر بۆ دروستکردنی سیاجەکە لە هەمان کاتا بۆری ئاوی ڕئیسی سێسایەقی لە ژێردایە، یعنی ئەمە لە ئایندا مەترسی دروستەکە. بۆ ئێمە بە چەندین جار نووسراومان کردو دەداومان کردو لە پارێزگاکەوە ڕێچارێکی دروست دروستکە بدۆزێتەوە تاکوو بتوانین بۆی توسی مەترسی تەندروستی دروست نەبێت. ڕۆژانە لە سنووری گشتی پارێزگای هەڵەبجا 131 تۆن خۆڵ و خاشاک کۆ دەکرێتەوە. ڕۆکردنیشی لەسەر زەوی بووە گەورەترین مەترسی ژینگەی و تەندروستی شارەکە. بۆیە داوا دەکرێت حکوومەت بۆ ڕزگارکردنی هەڵەبجا لەم مەترسیە گەورەیە کارگەیەکی ڕیسایکلین بۆ پارێزگاکە بنیاد بنێت. سەلا جەمیل، کورسات نیوز، هەڵەبجا.